دوای خۆمان کەسێک نییە نوێژمان بۆ بکە، کەس نییە نوێژت بۆ بکە، کەس نییە ڕۆژت بۆ بگرێ، کەس نییە زیکر و یادی خوات بۆ بکە، کەس نییە قورئانت بۆ بخوێنێ، کەس نییە هەمووشۆی مزگەوت کا بۆ تۆ، هەمووی خۆت بیکە، چاوەڕێی کەس مەکە. کاتێک کە سولەیمان پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ بە سەرهاتەکەی لە قورئانی پیرۆز ئاباس کراوە، هودهود پەپوو سلێمانە، ئەو بۆ ڕۆشت و هاتەوە فەرمووی لەگەڵ سولەیمان پێغەمبەرا قسەی کرد سەلامی خوای لەسەر بێ. خوای گەورە فەرمووی فەفەهەمناها سولەیمان، سولەیمان سەلامی خوای لەسەر بێ لەگەڵ باڵندەکان و گیانلەبەرەکانە قسەی دەکرد، حتا مێرولەکە کاتێک کە قسەی کرد گوێ لە دەنگی مێرولەکە بوو. خوا پێی بەخشی، هەموویان قسەی خۆیان هەیە. مێرولە قسە بکە معقولە حیوانێک گەورەتە قسە نەکات چۆن شتی وا بێ، بێگومان بە لەوە سەتاسەد هەموو گیانلەبەری قسەی تایبەتی خۆی هەیە. ئێستا ئەمڕۆ لە عیلمی تازا دەرکەوتووە ئەڵێ گیانلەبەران سەوتی تایبەتی خۆیان هەیە، حتا ئەڵێ لەسەر مێرولە کردومانە لە وڵاتەکان، وڵاتە پێشکەوتۆکان بە جیازی پێشکەوتو کردومانە ئەڵێ بانکردنیان مێرولەکان جیاوازە، تووڕەبوونیان جیاوازە، بە شێوەیە سەوتێتە دەرەکەن، ئەڵێ قسەکانیان کە دەکەن هەرێکی سەوتی تایبەتی خۆی هەیە. گومانێتیانی هەموو گیانلەبەرێک. هودهود پەپوو سلێمانە کاتێک کە گەڕای وەلای سولەیمان پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ فەرمووی قەومێکم بینی لە یەمەن، ئەم قەومە ئافرەتێک پاشایان بوو، هەموو شتێکیان پێدرا بوو، زۆر دەوڵەمەند و نیعمەتی خۆیان زۆر بەسەرەوە بوو. ئەم ئافرەتە تەخت و شوێنێکی زۆر گەورەی هەبوو، تەختی پاشایەتی، بەڵام ئەم قەومەم بینی خۆریان دەپەرست، سەجدەیان بۆ خۆر دەبرد، شەیتان کردەوەکانی دەبەرچاو جوان کردبوون، ئەوانی لەسەر ڕێگای ڕاست دەرکردبوو. ئەم جا هودهود دەڵێ ئەوان بۆچی سەجدە بۆ خوا نابن کە خاوەنی عەرشی گەورەیە، ئەو خوای کە هەموو شتێک دروست دەکات، هەموو شتێک دەڕوێنێ. تەماشاکە ئەم پەپوو سلێمانە، ئەم گیانلەبەرە باسی تەنهایی خوا دەکا. بۆیە ئاگادار بین، ئیمامی ابن کەثیر ڕەحمەتی خوا لێ بێ دەفەرمێ لەبەر ئەوەی هودهود بانگەوازی بۆ خێر دەکرد، بانگەوازی بۆ تەنهایی خوا دەکرد و فەرمانی دەکرد بە خەڵکی دەی بۆ سەجدە بۆ خوا نابن، بۆچی سەجدە بۆ خۆر دەبن؟ لەبەر ئەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەهی کردووە لە کوشتنی پەپوو سلێمانە، حەدیثی لەسەر و صحیحە، نەهی لێکراوە. ئەم گیانلەبەرە باسی تەنهایی خوا دەکات، دەفەرمێ دەبێت سەجدە بۆ خوا برێت، ئەبێ خوا بە تاک و تەنها بپەرسترێ. خۆزگایەوەی کە ئەم پەپوو سلێمانەی دەیزانی زۆربەی خەڵکی ئەمڕۆ بیزانیایە، بتی نەپەرستایە، شەخصی نەپەرستایە، قەبری نەپەرستایە، خوای بپەرستایە، خوای بە تاک و تەنها بپەرستایە. ئەوە سەربەرزیە. تەماشاکەین ئەم باڵندەیە ئێمە فێری ئەوە دەکات کە خوا بە تاک و تەنها پەرستین، ئینکاری ئەوە دەکات کە ئەوان خۆر ئەپەرستن. ئەمە باڵندەیەکە خوا دەناسێ، بەڵام زۆربەی خەڵکی ئەمڕۆ خوا ناناسێ، شەریک بۆ خوا بڕیارەدا، عیبادەت بۆ خوا ناکات. هودهود دەڵێ باشە سەجدە بۆ خوا نابن، دەی ئەو کەسانی کە سەجدە بۆ خوا نابن و نوێژ ناکەن شەرم بتانگرێ، شەرمەزار بن. باڵندەیەک لە ئێوە باشتر بێ و ئامۆژگاری خێری ئێوە دەکات کە سەجدە بۆ خوا برن، عیبادەت تەنها بۆ خوا بکەن، چونکە هودهود وتی ئەو خوایە تاک و تەنهایە و هیچ شەریک و هاوڵی نییە و خاوەنی عەرشی گەورەیە. الله لا إله إلا هو رب العرش العظيم. خوا تاک و تەنهایە. جا خۆ ئەگەر خەڵک زۆربەی خەڵکی ئەمڕۆ خەڵکی سەرزەوی بەقەت ئەم باڵندەی خوا بناسیایە بتپەرست نەبوو، هیچ کەسێک بتی نەپەرست، هیچ کەسێک هاواری لە قەبر و داروبەرد ناکرد. کەواتە گیانلەبەران زۆر زۆر خوای گەورە بە چاک و بە چاکی دەناسن و بە تەنها دەیپەرستن.